ئەو کاتەتان باش بەڕێزان، لە بابەتێکی تری گرنگدا بێتان دەگەینەوە لە ئەکادیمیای مێگامایند پڵەس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری کە باس لە چۆنیەتی نووسینی proposal ی توێژینەوە دەکەین کە لە ئێستادا زۆر گرنگی پێدەدرێ و گرنگی خۆی هەیە. لەو presentation ەدا باس لە ناوەرۆکی ئەو خاڵانە دەکەین: پێناسەی proposal، پێکهاتە سەرەکیەکانی چین، دوای ئەوە باس لە گرنگی ناونیشان دەکەین، کێشە و چۆنێتی خستنەڕووی گرفتی توێژینەوەکە، دوای ئەوە ئامانجەکان و گریمانەکان ڕوون دەکەینەوە، دواتریش دێنە سەر پاشخانی ئەو بوارەی کە تێیدا توێژینەوەکەی تێدا دەکرێت یان پێویست ئەو توێژینەوانەی کە پێشتر ئەنجام دراون. دوای ئەوە باس لە شێواز و ڕێگەکان و ئەو ڕێوشوێنانە دەکەین کە گیراونەتە بەر بۆ کۆکردنەوەی داتاکان و گرنگیان لە توێژینەوەدا. پاشان دێینە سەر دەرەنجامەکان و لە کۆتاییشدا هەندێک لەو سەرچاوانە دەخەینە ڕوو کە دەکرێ بۆ نووسینی proposal سوودیان لێوەربگیرێ. سەرەتا با باس هەندێک لە بنەماکان بکەین یان لە بنەما سەرەکیەکانی نووسینی proposal ێک بۆ هەر توێژینەوەکی زانستی. دەبێ لەوە تێبگەین کە بۆچی خەڵک هەڵدەستێ بە نووسینی proposal، دوای ئایا بۆ موافقە وەرگتن و پەسەندکردنە لەسەر نامەیەکی ماستەر، نامەیەکی دکتۆرا یان توێژینەوەیەکە، یان بۆ وەرگرتنی grant ێکە بۆ مەسەلەی دارایی، لایەنی دارایی، یان بۆ پێداچوونەوە بە بیرۆکە و شێوازەکانی پێشووتر. کەواتە دەبێت مەبەست لە نووسینی proposal ەکە دیاریکراو بێ. دوای ئەوە دەبێ بیر لەوە بکەیەوە ئایا تۆ بۆ کوێ دەنووسی، ئەو توێژینەوەیە بینەرەکەی، خوێنەرەکەی کوێیە، ئایا کۆمیتەیەکە دانیشتووە مناقەشەت دەکا، یان کەسێکە بڕیاری لەسەر دەدا، یان بۆ feedback ە، یان بۆ بەدەستهێنانی نمرەیە یان بڕوانامەیە. دوای ئەوە دەبێ بیر لە جۆری توێژینەوەکە و جۆری دراسەکە بکرێتەوە، ئایا جۆرێکی وەصفیە، شیکاریە، با بڵێن یان ئەزمونگەراییە یان ئەزمونیە. ئەگەر بینە سەر پێناسەی proposal یان پێناسەی proposal ی توێژینەوە، بە کورتی دەتوانین بڵێین کە بریتییە لە کۆکردنەوە و شیکردنەوە و ڕاڤەکردنی داتا بە شێوەیەکی سیستەماتیکی بە مەبەستی وەڵامدانەوەی پرسیارێک یان چارەسەرکردنی کێشەیەک، کە ئەوەش لە ڕێگای گەڕان بە دوای ئەو لێکۆڵینەوە توێژینەوانەی کە لەو بوارەدا کراون یان لە بواری بابەتی ئەو توێژینەوەدا ئەنجام دراون. دەکرێت لە واتای وشەی proposal ئەوەش هەڵبهێنجین کە بریتییە لە خستنەڕووی پلانێک بۆ ئەو کارانەی کە لە ئایندە دەکرێ ئەنجام بدرێ، دیسان وەکو گوتمان بە مەبەستی ئەو خستنەڕووی ئەو گرفتەی کە توێژینەوەی لەسەر دەکرێ لەگەڵ چۆنیەتی ئەنجامدانی توێژینەوەکە و هەروەها هەندێک وردەکاری لەبارەی ئەو سەرچاوانەی کە لەبەردەستن و ئەو ئامێرانەی کە پێویستن بۆ ئەوەی ئەو توێژینەوەیە ئەو مەبەستەی کە خواستراوە تێیدا بەدەست بهێندرێ. هەر لە پێناسەی proposal دەکرێ بڵێن وەکو بەڵگەیەکە یان وەکو نووسراوێکە کە تێیدا بە دەقیقی وەصفێک دەکرێ بۆ ئەو توێژینەوەی کە ئەنجام دەدرێ کە لە داهاتوودا ڕەنگە ئەنجام بدرێ، هەروەها ئەو ستراتیژیەرانەی بەکاردێنێندرێ بە مەبەستی گەڕان بە دوای سەرچاوە و زانیاری تاکو بە شێوەیەکی سەرکەوتوانە کارەکە ئەنجام بدرێت. وەکو پێکهاتەش دەبێت پێکهاتەیەکی سیستەماتیکی هەبێ کە دیسان باز لەو پلانە بکە کە تۆ جێبەجێی دەکەی لەگەڵ چۆنێتی جێبەجێکردنی ئەو پلانە بۆ گەیشتن بۆ مەبەستەی کە تۆ دەتەوێت. سەبارەت بە پێکهاتە سەرەکیەکانی ئەو proposal ە دەکرێت outline یان پوختەی کارەکە بە شێوەیەکی گشتی کە باس لە گرفتی توێژینەوەکە بکە، ئەوە بەشێکی گرنگە تێیدا. دوای ئەوە باس لە گرنگی و بایەخی ئەو کێشە و گرفتە دەکا کە تۆ دراسەی دەکەی. پاشان پێداچوونەوەیەک بە توێژینەوەکانی پێشوو لەو بوارەدا. دوای ئەوە دێینە سەر گفتوگۆکردن لەسەر ئەو ڕێوشوێنانەی کە دەگیرێتە بەر بۆ ئەنجامدانی توێژینەوەکە. پاشان. شێوازی کۆکردنەوەی داتا و چۆنێتی شیکاریکردنی، هەروەها دەبێ تیشکیش بخرێتە سەر ئەو سنوورداریانەی کە توێژینەوەکەت تووشی دەبێت. خاڵێکی زۆر گرنگ هەیە کە دەبێ لە بیرمان بێ ئەویشەوەیە کە پێویستە کە دەست پێ دەکەین خاڵی کۆتاییمان بەردەوام لە خەیاڵدا بێت. کەواتە مەبەستمان چییە لەوەی کە لە کاتی دەست پێکردن خاڵی کۆتاییمان لە خەیاڵ بێ؟ ئەوەیە کە تۆ دەبێ بزانی بە کوێ دەگەی، دەبێ بزانی لە کوێوە دەچی و بەرەو کوێوە دێی. ئەوە یەکێکە لە بنەماکانی proposal ی سەرکەوتوو. سەبارەت بە پێکهاتەکانی proposal یش وەک باسمان کرد سەرەتا ناونیشانی proposal ەکە گرنگە، دوای ئەوە پاشخانێک بۆ ئەو گرفتەی کە تۆ توێژینەوەی لەسەر دەکەی، پاشان دێی داڕشتنی گرفت و کێشەی توێژینەوەکە، دوای ئەوە دێ سەر ئامانجەکان و پرسیارەکان و گریمانەکانی ئەو توێژینەوەی کە لە بەردەستە، پاشان بایەخ و گرنگی دراسە و توێژینەوەکە باس دەکرێ، دوای ئەوە پێداچوونەوەیەک بە توێژینەوەکانی پێشوو، پاشان دێینە سەر پێناسەکردنی ئەو زاراوە و وشە سەرەکیانەی کە لەو توێژینەوەیەدا بەکاردەهێندرێ، پاشان باس لە بوار و مەودا و سنووری لێکۆڵینەوەکە دەکەیت کە ئەوانە هەمویان بەشی سەرەکین. دەبێت لەگەڵ ئەوەشدا باس لە شێواز و ڕێوشوێنە کان بکرێت کە گیراونەتەوەر بۆ ئەنجامدانی ئەو توێژینەوەیە، پاشان دێیە سەر ئەو دەرەنجامەی کە تۆ چاوەڕێی دەکەی لەو توێژینەوە بەدەستت بگات. دوای ئەوەش هەندێک لەو سەرچاوە و کتێب و با بڵێن وتار و لێکۆڵینەوانەی کە پێشتر تۆ خوێندووەتە بۆ ئەوەی سوودی لێوەربگری. هەر لە پێکهاتەکان دەمێنێتەوە. ئەگەر سەیرێکی ئەو diagram ە بکەی دەبینی دوو قۆناغی سەرەکیە، قۆناغێکیان پێش دەستپێکردنی فعلی بە توێژینەوەکە، قۆناغی دواتر دەستپێکردنی ئەزمموی فعلەکە. لە قۆناغی پێش دەستپێکردندا دەکرێت باس لە دیاریکردنی سنووری توێژینەوەکە و بابەتی توێژینەوەکە و لێکۆڵینەوەکانی پێشوو تا دەگاتە ئاستی ئەوەی تۆ بتانی ئەو پرسیارانەی لە توێژینەوەکەدا دەتەوێت وەڵامی بدەیتەوە گەڵاڵە بکرێ، دواتر دێتە سەر ئەو گریمانەی کە تۆ پێت وایە دەیگاتێ. دوای ئەوە لەو مەرحەلەیە دەردەچێت دەچێتە ئەوەی تۆ پێویستت بە داتایە یان چ داتایەک هەیە تاکو بتانی ئەو گریمانانەی کە تۆ خستونەتە ڕوو چۆن دەتوانی جێبەجێی بکەیت. پاشان دێینە سەر دیزاینکردنی شێوازی توێژینەوەکە و چۆنێتی کۆکردنەوەی داتا و دوای ئەوە شیکاری داتایەکە و دوای ئەوە تاقیکردنەوەی ئەو گریمانانەی کە پێشتر دانراوە. ئەگەر بینە سەر بەشی یەکەمی proposal کە ناونیشانە کە زۆر زۆر گرنگە، ناونیشانی باش بە شێوەیەکی ئاسایی دەکرێت لە 15 وشە یان کەمتر پێک بهێ. ئەوە ڕەنگە لە پسپۆرێک بۆ پسپۆرێک بگۆڕێ، بەڵام بە شێوەیەکی گشتی بەو شێوەیە پێویستە ناونیشان زۆر پوخت و کورت بێ، هەروەها بیرۆکەیەکیش بدا بەوانەی کە بە سەریعی بەسەریدا دەچن تاکو بزانن ئایا ئەو توێژینەوەی باس لە چی دەکا یان لێکۆڵینەوەکە لە چیدایە. بۆ نمونە کە لە زمانی کوردیدا ئەگەر ناونیشانێکی وا بەسەردا تێپەڕێ یان بێتە بەرچاوت ڕەنگە زۆر سەرنجڕاکێش بێ کە دەڵێ یەک لە نووسینەکانی بەڕێزی بیرمەندی کورد مامۆستا مەسعود محەممەدە کە نووسیەتی زمانی کوردی لە نێوان کەر و گادا. بەو شێوەیە ڕەنگە هەم سەرنجڕاکێشی توێژ ناونیشانەکە وات لێ بکات تۆ بەردەوام بی لە خوێندنەوە، هەمیش بیرۆکەیەکت ڕەنگە پێ بدا کە ئەوە باس لە پاشگری کەر یان پاشگری گا دەکات لە زمانی کوردیدا. هەر سەبارەت بە ناونیشان بە تایبەتی هەندێک هۆکار هەن بۆ ڕەتکردنەوەی ناونیشانەکان. بۆ نمونە ئەگەر ناونیشانێک زۆر دوور و درێژ بێ یان زۆر تەکنیکی بێ کە ڕەنگە نەبێتە هۆی سەرنجڕاکێشانی ئەو کەسانی کە بەرپرسن لە پێداچوونەوە و لە هەڵسەنگاندنەکە، یان هەندێک جار ناونیشان ڕەت دەکرێتەوە لەبەر ئەوەی زۆر کورتە یان زۆر زۆر فراوانە کە ئەوەش ڕەنگە نەبێتە هۆی ئەوەی سەرنجی ئەو reviewer انە و ئەو کەسانێک کە هەڵسەنگاندن دەکەن ڕابکێشێ. نمونە پێویست ناکا لێرە بینە سەر دەروازە یان پێشەکی. زۆر جار باس لە گرنگی پێشەکی دەکرێت بۆ هەر کارێک. بە شێوەیەکی گشتی لە پێنج بەشی سەرەکی پێک دێ کە ئەوانیش باسکردنی گرفتی توێژینەوەکە، دوای ئەوە ئەو لێکۆڵینەوانەی پێشوو کە باسیان لەو کێشە و گرفتە کردووە، هەروەها باس لە کەم و کوڕیەکانی ئەو لێکۆڵینەوانەی پێشوو توێژینەوانەی کە پێشوو ئەنجام دراون، دوای ئەوە باس لە بایەخ و گرنگی ئەو توێژینەوەی ئێستا، دوایی دەبێ مەبەستی ئەو توێژینەوەیش ڕوون و ئاشکرا بێت. سەبارەت بە سەرچاوەکانی گرفتی توێژینەوە دەکرێ بە شێوەی گشتی بە چاوخشاندنێک بەو توێژینەوانەی پێشوو کە بڵاو کراونەتەوە یان بڵاو نەکراونەتەوە بە شێوەی توێژینەوەیان بە شێوەی نامەی ماستەر و دکتۆرا بتانی دەستت بگا بە چەند کێشە و گرفتێک بۆ دیراسەکردن. هەروەها دەکرێ سەرچاوەی کێشەی توێژینەوەکەی تۆ بریتی بێت لە ناهاوڕابوونت یان ناڕازیبوونت بەو توێژینەوانەی پێشوو لەسەر بوارێکی دیاریکراو جێبەجێ کردەوەن و لەگەڵ ئەنجامەکان تۆ کۆک نەبیت. دەکرێ تۆش هەندێک بۆشایی و کەلێن بدۆزیەوە لەو بوارەی کارکردنەی خۆتدا کە ئەوەش دەبێتە گرفتێک بۆ توێژینەوە تاکو لێکۆڵینەوەی لەسەر بکرێ. دوای ئەوە گومان خستنە سەر ئەو ڕێوشوێنانەی کە گیراونەتە بەر بۆ ئەنجامدانی توێژینەوەکانی پێشوو، ئەوەش دەکرێت ببێتە سەرچاوەیەک بۆ ئەو گرفتەی کە لە توێژینەوەکەت کاری لەسەر بکەی، یان دووبارەکردنەوەی توێژینەوەکانی پێشوو تاکو بزانی هەمان ئەو ئەنجامانەی کە پێشوو هاتوونەتە بەرهەم و بەدەستهێنراون ڕاستن یان دروست نین. زۆر سەرچاوی تر هەیە دەکرێت بە پەرەپێدانی مۆدڵی نوێ، پەرەپێدانی تیۆری نوێ بۆ دیدی نوێ بۆ سیرکردنی دیاردەکان، ئەوەش وەک سەرچاوەیەکی سەرەکی بۆ گرفتی توێژینەوەکان سیر بکرێت. زۆر بواری تر هەیە کە ڕەنگە پێویست نەکا بچینە ناو وردەکاری زیاتر. ئێستا گەر بینە سەر ئەرکەکانی گرفتی توێژینەوە چینە، یەکەم شت ئەوەیە کە دەبێ ئەو بنەمایە دابمەزرێنێ کە ئەوەی تۆ کاری لەسەر دەکەی گرفتێکە پێشتر دراسە نەکراوە یان گرفتێکە شایستەی ئەوەیە توێژینەوەی لەسەر بکرێ. دواترێ دەبێ ئەو کێشەیە ببەسترێتەوە بەوانەی پێشوو خۆی بە دراساتی پێشتر. هەروەها دەکرێت پێشنیارێک بێ بۆ ئەوەی سوودەکانی ئەو توێژینەوەیە ڕوون بکاتەوە لەگەڵ پاساوهێنانەوە بۆ چۆنیەتی بەکارهێنانی ئەو گرفتە یان ئەو توێژینەوە گرنگ و بایەخی ئەو چارەسەرکردنی ئەو کێشەیە ئەوە یەکێکە لە ئەرکەکانی. کاتێک باس لە خستنەڕووی کێشە و گرفتی توێژینەوە دەکەین ئەوە چەند سیفەتێک دەبێت لەو پارچە نووسینەدا هەبێ یان لەو بڕگەیەدا هەبێ کە بۆ نمونە پێویستە زۆر بە ڕوونی و بە وردی نووسرابێتەوە، هەروەها دەبێت تێیدا دەستنیشان کرابێ ئاخۆ چ شتێک دیراسە دەکرێت، چ شتێک توێژینەوەی لەبارەوە دەکرێ، پاشان دەبێ دەستنیشانی ئەو پرسیارە سەرەکییە بکەین کە دەمانەوێ لە میانی ئەو توێژینەوەیەدا وەڵامی بدەینەوە، دواتر پێویستە ئەو چەمک و زاراوە گشتیانە بە شێوەیەکی ورد پێناسە بکرێن، پاشان دەبێت سنوور و بواری ئەو لێکۆڵینەوەکە دیاری بکرێ، هەندێک شت بە گشتی بخرێتە ڕوو، هەروەها دەبێ گرنگی و سوود و پاساوەکانی ئەنجامدانی ئەو توێژینەوەش لەو نووسینەدا خرابنە ڕوو. پێویست ناکا لە نووسینی گرفت و کێشەی توێژینەوەکەدا زۆر زمانێکی تەکنیکی زۆر تایبەت بەکاربهێندرێ، بەڵکو بە شێوەیەکی گشتی باسی گرفتەکە دەکرێت. هەروەها پێویستە وەکو پوختەیەکیش بێت بۆ ئەو توێژینەوە و بۆ ئەو بوارێک کە توێژینەوەکەی تێدا ئەنجام دەدرێت. دەربارەی پێکهاتەکانی پەیامی گرفتی توێژینەوە یان بڕگەی گرفتی توێژینەوە ئەوە پێویستە بەلای کەم چوار پێکهاتەی سەرەکی تێدا بێ. لە سەرەتادا پێشەکیەکە. کە ئەوە وەکو قولابێکە بۆ ئەوەی کە خوێنەر ڕابکێشی بۆ ناو باسەکەی خۆت، دوایی دێی باس لە ڕەسەنێتی ئەو توێژینەوەیە دەکەی کە بە پشتبەستن بە کارەکانی پێشوو تۆ گەیشتوێتە ئەو بیر و باوەڕەی کە ئەو توێژینەوەی تۆ توێژینەوەی ڕەسەنە یان مایەی ئەوەیە شایستەی ئەوەیە کە توێژینەوەی لەسەر بکرێ. لە پێکهاتەی سێیەمیشدا دەبێ تەرکیز و جەختکردنەوە یان چەقی توێژینەوەکە دیاری بکەیت کە ئەوە دەبێتە مەبەستی توێژینەوەکە. هەروەها لەو بەشی کۆتاییشدا پێویستە پاساوەکان و هۆکارەکانی هەڵبژاردنی ئەو توێژینەوەیە ڕوون کرابنەوە. سەبارەت بە نووسینی بەیاننامە یان پەیامی ئەو توێژینەوەی دەتەوێت بیکەیت چەند ڕێنوێنیەک هەیە. سەرەتا چۆنێتی دەستپێکردنی وشەکان، بۆ نمونە بەو شێوەیە دەست پێ دەکەیت، دەڵێ مەبەست لە ئەنجامدانی ئەو توێژینەوەیە بریتییە لە، بەو شێوە دەست پێ دەکەی، دوایی تەکمیلە دەکەی، بۆ نمونە دەڵێ مەبەست لەو توێژینەوە بریتییە لە لێکۆڵینەوە لە ڕۆڵی مامۆستایانی قوتابخانە لە چۆنێتی پەرەپێدان بە خوو و خولیای خوێندنەوە. هەروەها لەو بەشەدا لە ئامانجەکەدا دەتوانی ئەوە دەربخەی کە دیزاینی توێژینەوەکە چۆنە لەگەڵ ئەو ستراتیژیەتێک کە بەکارهێنراوە، بۆ نموونە ڕووپێوییە، بۆ نموونە ئەزموونییە یان هەر شێوەیەکی ترە. هەروەها دەبێ ئەو گۆڕاوە گۆڕاوە سەربەخۆ و ناسەربەخۆیانە یان سەربەخۆ و ئازادانە دیاری بکەیت کە لە توێژینەوەکەتدا بەکار هاتووە. هەروەها چەند دەستەواژەیەک هەیە کە بۆ نمونە پەیوەندی نێوان یان بەراوردێک لە نێوان ئەو گۆڕانکاری و ئەو گۆڕاوانەی کە ئاماژەیان پێکراوە. دواتر دەبێ باس لە شوێن و ڕیزبەندی ئەو گۆڕاوانەش بکرێ کە تێیدا بەکار هێنراون. پاشان دەبێ ئاماژەش بکرێ بە بەشداربووانی توێژینەوەکە. سەبارەت بە ئامانج و پرسیار و گریمانەی توێژینەوەکە، ئەوانە هەر هەمووی لە گرفتی توێژینەوەکەوە سەرچاوە دەگرن، هەروەها ئەوە بریتیە لە شێوازی چۆنیەتی توێژینەوە لەو گرفتەی کە دەتەوێ توێژینەوەی لەبارەوە بکەی بە شێوەیەکی سیستەماتیک. هەروەها دەبێ پەیامەکانی ئامانج و پرسیار و گریمانە زۆر بە شێوەیەکی فەرمی و بە شێوەیەکی ورد داڕێژرابن. پێویستە وشەکان بە باشی هەڵبژێردرێن چونکە ئەوانە گرنگی تایبەتی خۆیان هەیە. سەبارەت بە کارەکانی پێشوو، توێژینەوەکانی پێشوو چەند ڕۆڵێکی هەیە لە توێژینەوەدا. سەرەتا دەبێتە هۆی ئاشنابوون و زانیاری بەخشین دەربارەی ئەو تیۆرانەی کە پێشتر ئەنجام دراون و توێژینەوەیان لەسەر کراوە، هەروەها ئەو شێوازانەی بەکارهێنراون بۆ کۆکردنەوەی داتا و تەنانەت بۆ شیکردنەوەی داتاکان و دەبێ لەو کارانەی پێشوودا هەم لایەنی بەهێز و لایەنی بێهێزیشیان دیاری بخرێت تاکو کەلێنەکان بەدەر بکەون. ئەگەر بمانێ بزانین مەبەست لە خستنەڕووی کارەکانی پێشوو چووە چییە، ئەوە دەبێتە هۆی ئاشناکردنمان بەو بوارەی کە کاری تێدا دەکەین، هەروەها دەبێتە دیاریکردنی شوێنی ئەو توێژینەوەی ئێمە لەسەر ئاستی توێژینەوەکانی پێشوو لە هەمان بواردا، ئەم دەبێتە هۆی یارمەتیدەرێک بۆ گەڵاڵەکردنی پرسیارەکانی توێژینەوە و ئەو گریمانانەی کە دەخرێنە ڕوو لەلایەن توێژەرەوە، هەروەها زانیاریشمان پێدەبەخشێت دەربارەی ئەو شێوازانەی کە باون لە توێژینەوەکانی ئەو بوارە دیاریکراوەدا، دەبێتە هۆی ئاشکراکردنی چەند سەرچاوەیەکی زانیاریش لەبارەی توێژینەوەکە و لەو بوارەی کە توێژینەوەی تێدا ئەنجام دەدرێ، هەروەها ئەوەش ڕوون دەکاتەوە کە بۆچی ئەنجامدانی ئەو توێژینەوە لەو کاتە دیاریکراوەدا گرنگی و بایەخی خۆی هەیە و بۆ ئەوەشە تاکو خۆمان بەدوور بگرین لە کاری دووبارە، ئەگەر کێشەیەک، گرفتێک یان پرسیارێک پێشتر وەڵام درابێتەوە ڕەنگە پێویست نەکات تۆ دووبارە بێیت توێژینەوەی لەسەر بکەی. هەروەها ئەنجامدانی کاری پێشوو پێداچوونەوە بەو کارانەی پێشوو دەبێتە هۆی زیادکردنی متمانەش بەو توێژینەوە بەو بابەتەی کە تۆ دەتەوێ ئەنجامی بدەی توێژینەوەی لەسەر بکەی. ئەگەر بێنە سەر هەنگاوەکانی چۆنێتی ئەنجامدانی کاری پێشوو و خستنەڕوویان، سەرەتا بریتییە لە دیاریکردنی بابەتی توێژینەوەکە، دوای ئەوە دیاریکردنی وشە سەرەکییەکانی بۆ ئەوەی بتوانین بە ئاسانی لە کارەکانی پێشوو بگەڕێین، پاشان دیاریکردن و دەستنیشانکردنی ستراتیجیەتێکی گەڕان بۆ بەدوای کارەکانی پێشووماندا، پاشان سەرچاوەی سەرەکی یان گەڕانی سەرەکی، دوایی دێین لەناو ئەو سەرچاوانەی کە بەدەست دەهێنرێن دەیانکەینە دوو بەش، هەم سەرچاوە سەرەکیەکان هەمیش سەرچاوە لاوەکیەکان، دواتر دەست دەکەین بە گەڕانی فعلی و دروستکردنی database ێکی کۆمپیوتەری یان وەرەقە تاکو بتوانین بەدواداچون بکەین و بزانین لە کوێدا شوێنیان بکەینەوە، بۆ هەر گەڕانێکیش لە سەرچاوەیەک دەکرێ هەنگاوەکانی پێشووتر دووبارە بکرێتەوە، دوایی دێین ئەوانەی کۆکراونەتەوە بەپێی چەمک و بەپێی بیرۆکەی سەرەکی ڕێکیان دەخەین و کۆیان دەکەینەوە لە نزیک یەکتر، جا ڕیزیان دەکەین بەپێی ئەهمیەتیان، بەپێی گرنگیان، یان بەپێی زیاتر پەیوەستبوونیان بە کارەکەی ئێمە، یان بەپێی ساڵی ئەنجامدانی ئەو کارانەدا. دواتر ئەگەر بینە سەر چەند خاڵێک کە پێویستە ڕەچاو بکرێت لە کاتی خستنەڕووی شێوازەکانی توێژینەوە و ڕێوشوێنەکان ئەوە دەبێت سەرەتا باس لە شێوازی توێژینەوەکە بکەین دوایی بەس لە دانیشتوان و نمونەی ئەو توێژینەوە بکەین کە ئەو کەسانە بکەین کە توێژینەوەکان لەسەر جێبەجێ دەکرێت دوای ئەو ئامێر و کەرەسانەی بەکاردێنرێ بۆ کۆکردنەوەی داتا و دوای ڕێوشوێنەکانی کۆکردنەوەی داتاکان و پاشان دێینە سەر شیکردنەوەی ئەو داتایانەی کە هاتن. لێرەدا لەو هێڵکاریە بۆمان دەردەکەوێت کە چەند هەنگاوێک هەیە، شش هەنگاوی سەرەکی هەیە بۆ ئەوەی proposal ێکی توێژینەوەی پوختای تێدا گەڵاڵە بکرێ و بەو شێوەیە ئەگەر هەنگاو بە هەنگاو بڕۆین بۆ نمونە لە خاڵی یەکەمدا باس لە پێشەکی دەکرێت کە تێیدا ئەو پرسیارانە وەڵام دەداتەوە کە چی دەکرێت کە ئەوە ئاماژەیە بۆ پرسیاری توێژینەوەکە، هەروەها بۆچی دەکرێ، هەروەها چۆن ئەنجام دەدرێ. لە خاڵی دووەمدا کە دێتە سەر کارەکانی پێشوو، دوو پرسیاری گشتی وەڵام دەدەینەوە کە بۆچی ئەنجامی دەدەین و چۆنیش ئەنجامی دەدەین تاکو ئەگەر بڵێین بۆچیەکە بۆ ئەوەی شارەزاییمان هەبێ دەربارەی بوارەکە، شارەزاییمان هەبێ دەربارەی ئەو شێوازە، شارەزاییمان هەبێ دەربارەی ڕێبازەکانی بەکارهاتوو لە جۆری ئەو توێژینەوەی کە ئێمە تێیدا ئەنجامی دەدەین. هەروەها بۆچی ئەنجامی دەدەین؟ ئێمە دەمانەوێت کەلێنێک یان بۆشاییەک بدۆزینەوە تاکو جێی ئەو توێژینەوەی خۆمان لەناو ئەو کارانەی پێشوودا دامەزراو بکەین و دەستنیشانی بکەین. دواتر لە هەنگاوی سێیەم دێینە سەر شێوازەکە، واتە بریتییە لە چۆنیەتی ئەنجامدانی ئەو کارە. ئەوەش دێتە سەر دیزاینی توێژینەوەکە و ئەو ڕێوشوێنانەی دەگیرێتە بەر بۆ توێژینەوەکە و جۆری ئەو داتایەی کە پێویستمانە لەگەڵ ڕێوشوێنەکانی کۆکردنەوەی داتاکە، پاشان دێینە سەر هەڵبژاردن و دواتر ئەو کەسانەی کە دەخرێنە بەر توێژینەوە، هەروەها باس لە تێچوو، باس لە لایەنی دارایی توێژینەوەکەش دەکرێت ئەگەر پێویست بێ. چارەم هەنگاوی بریتییە لە داتای سەرەتایی کە ئەوەش گرنگە ئەو پرسیارە وەڵام بدرێتەوە چی توێژینەوەی لەسەر دەکرێت، ئەوەش دەبێتە بەڵگەیەک بۆ گرنگی ئەو توێژینەوە، هەروەها یارمەتیشمان دەدا بۆ دیاریکردنی شێوازی ئەنجامدانی توێژینەوەکە. لە خاڵی پێنجەم یان لە هەنگاوی پێنجەمدا دێین سنووردارییەکان یان بواری توێژینەوەکە دیاری دەکەین، ئایا لایەنە بێهێزەکانی چین یان بۆچی ئەو توێژینەوەیە پێویستە ئەنجام بدرێت. لە کۆتاییشدا هەندێک لە دەرەنجامە گشتیەکان کە چین و چۆن و بۆچی ئەو شتانە بەو شێوەیە ڕوویان داوە یان ئەو ئەنجام دراوە دەخرێتە ڕوو. بە شێوەیەکی گشتی ئەو هێڵکارییە وەکو هەنگاو بە هەنگاوی چۆنێتی نووسینی توێژینەوەی proposal ێکی توێژینەوەیە. دەکرێت بە شێوەیەکی تریش هەنگاوەکانی ئەنجامدانی توێژینەوەیەکی زانستی یان توێژینەوەیەکی ئەکادیمی بخەینە ڕوو وەک لەو هێڵکاریەدا کە دەیبینن سەرەتا بریتیە لە هەڵبژاردنی کێشەیەکی کە دەتەوێت لە توێژینەوەکەت چارەسەری بۆ بدۆزیەوە، دووەم هەنگاو بریتیە لە پاشخانی ئەو توێژینەوە یان ئەو چارەسەرە و کارەکانی پێشوو کە تایبەتن و تایبەتن بەو توێژینەوە یان تایبەتن بەو گرفتی توێژینەوەیە، دواتر دێ سەر گەڵاڵەکردن و داڕشتنی ئامانجەکانی توێژینەوە، پاشان دێیتە سەر خستنەڕووی شێوازی بەکارهاتوو بۆ ئەنجامدانی توێژینەوەکە چ لە ڕووی کۆکردنەوەی داتای بێ چ لە ڕووی ئەنجامدانی توێژینەوەیەکی با بڵێن شیکاری بێ یان ئەو ئامێرانەی کە پێویستن بۆ دروست بۆ ئەنجام بۆ کۆکردنەوەی داتا و دواتر بۆ شیکاریکردنیان. هەنگاوی پێنجەمیش بریتییە لە پێشکەشکردنی ئەو proposal ە و وەرگرتنی ڕەزامەندی پێویست، دواتر ئەگەر پێویست بێ دەچێتە کاری مەیدانی و شیکردنەوەی داتاکان و پاشانیش presentation ی یان تەقدیمکردنی ئەو ئیشەی کە کردوتە. بە کورتی ئەنجامدانی proposal ی تایبەت بە توێژینەوە بەڕاستی گرنگی خۆی هەیە بۆ سەرچاوی زیاتر و بەردەست ئێرە لیستێک لەو کتێبانە لە خۆ دەگرێ کە ڕەنگە یارمەتی دەربن بۆ کەسانێک کە بتوانن زیاتر زانیاری کۆبکەنەوە لەسەر هەم بەشەکانی توێژینەوە و بەشەکانی proposal ی تایبەت بە توێژینەوە و لەگەڵ چۆنێتی ئەنجامدانی توێژینەوەکان. لە کۆتاییدا دەمەوێت دووبارە زۆر سوپاستان بکەم بۆ گوێگرتنتان سوپاس دووبارە ئێرە مێگا مایند پلەس ئەکادیمیە بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری لە ڤیدیۆیەکی تر دەتانبینینەوە کاتێکی خۆش.